ئەم باڵەخانەیە دانیشتوانەکەی پێویستیان بەوە نییە لێی بچنە دەرەوە تەنها بۆ سەرکارەکەیان نەبێت دەکەوێتە شاری هەنگوژۆی چین و نزیکەی 30,000 کەس تێیدا دەژی بەرزی باڵەخانەکە 212 مەتر و لە 56 نهم پێگاتووە ڕووبەرێکی زەبەلاحی 90,000 مەتر چوار گۆشەی داگیر کردووە بە دیزاینێکی تەلارسازی بێوێنەوە دانیشتوانیان باڵەخانەیە دەتوانن بە تەواوی لە جیهانی دەرەوە دابەبڕێن چونکە تەواوی خزمەتگوزارەکانیان بۆ دابین کراوە هەر شتێک پێویستیان پێبێت دەستیان دەکەوێت لە باڵەخانەکەدا بازاری گەورە و چێشخانە و نەخۆشخانە هەیە جگە لە چەندین ناوچەی تایبەت بە پشوتان و کات بەسەربردن وەک مەلەوانگە و سینەمە و یاریگە لەگەڵ هەموو خزمەتگوزاریە پەروەردەی و جوانکاریەکان نرخی بچووکترین یەکەی نیشتەجێبوون بێ پەنجەرە مانگانە دەگاتە 210 دۆلار و بە پەنجەرە و باڵەکۆنەوە دەگاتە 550 دۆلار لە ساڵی 2005 ئامادە بۆ نیشتەجێبوون و کارکردن لە ئێستادا نزیکەی 30,000 کەس تێیدا نیشتەجێن کە بەشی زۆریان ئۆفیس و شوێنی کارەکەیان لەناو هەمان باڵەخانێ و پێویست ناکات بچنە دەرەوە